چەکوشی تەپڵی سەری زاڵمانی. بوونی ئیسلام ئارامگری گشت پێغەمبەرانی دەوێ، خۆڕاگرتن لە زیندانا جینی نێو قورئانی دەوێ، لە قورئانا هێنانەوەی بوونی ئیسلام ڕەنجی دەوێ. یەکەم هەنگاو هەتا ئەنجام دژە لاشەی گەنجی دەوێ. قورئانا هێنانەوەی بوونی ئیسلام سووتی دەوێ، کۆمەڵێکی چاو نەترسی شوێنکەوتووی تالووتی دەوێ. لە قورئانا هێنانەوەی بوونی ئیسلام باوەڕی پتەوی دەوێ، کاری نوحی بەردەوام و هەوڵی ڕۆژ و شەوی دەوێ. ڕاوەستاندنی خوێنی زام لە قورئانا پەروەردەی موسەوی دەوێ. لە قورئانا بوونی ئیسلام هێنانەوە و سەلماندن و چەسپاندنی نرخی دەوێ. الله اکبر. خواویستی و لەخۆبوردنی ئەسحاب الاخدودی دەوێ. سمع الله لمن حمده. تا شایتمان و ژانی لاش، ژانی پشتی هەزار بیلالی سپی و ڕەش دەبنە سروود، گەر ڕێگا سروودی دەوێ، گەر ڕێگا سروودی دەوێ. هێنانەوەی بوونی ئیسلام ئارامگری گشت پێغەمبەرانی دەوێ، خۆڕاگرتن لە زیندانا جینی نێو قورئانی دەوێ، لە قورئانا هێنانەوەی بوونی ئیسلام ڕەنجی دەوێ. یەکەم هەنگاو هەتا ئەنجام دژە لاشەی گەنجی دەوێ. ئێمەی نەمیشە پێشڕەوین، شکۆدارانی سەر زەوین، سەراکەوین سەراکەوین، نانانەوین نانانەوین. لەگەڵ تەکبیراتی بەرزا فەرمان ڕەوا بووین لە ئەرزا، دونیا لەبەرمانە لەرزا، دونیا لەبەرمانە لەرزا. نانامرین ناناکەوین، نانامرین نانانەوین، ناناچەمین ناناخەوین، ناشێری متبووی شەوین، ناشێری متبووی شەوین. نە هەرگیز ناتوێینەوە، نە هەرگیز ناکوژێینەوە، نادەینەوە نادەینەوە، نانانەوین نانانەوین. ئەو کاتانەی کە سوپا بووین، بەڕاستی پیاوانی خوا بووین، ساڕێژکەرەوەی شەکوا بووین، نانانەوین نانانەوین. قەسەم بەخوا هەر دێینەوە، دێینەوە و دەگەڕێینەوە، وەکوو کانی ئەژینەوە. نانانەوین نانانەوین. لە ئاوێنا بێگەرترین، لە هەموو دونیا مەرترین، لە بەردی بەردان ڕەقترین، نانانەوین نانانەوین. چەند تاغوتمان پەلۆ پۆ کرد، چەندە تاریکیمان ڕۆ کرد، دونیامان بەرەو ئاسۆ کرد، نانانەوین نانانەوین. نیوەی زەوی لە دەستمان بوو، خواپەرستی مەبەستمان بوو، تەوحید هەر هەست و نەستمان بوو، نانانەوین نانانەوین. نانانەوین نانابەزین، ناناکەوین ناناچەمین. ئازادی بۆ. ئەی موجاهید قارەمان سەلاحەدینی زەمان. لە بیر و بڕوای تۆیا ترسی هەموو دوژمنان. نەجمەدینی لە ژینا کرێکاری لە دینا. نەجمەدینی لە ژینا کرێکاری لە دینا. إلا رب العالمين كبروا الله أكبر لا تهابوا الحاقدين إن في التكبير نصر هذا درب الصالحين كبروا الله أكبر لا تهابوا الحاقدين إن في التكبير نصر هذا درب الصالحين كبروا الله أكبر صيحة في كل حين يا طواغيت.